قەبرستانی کەلاری کۆن ئاگری گرتووە بەهۆی بوونی پوش و پەڵاشێکی زۆر لە ناو قەبرستانەکە ئاگرەکە تا دێت زیاتر تەشەنە دەکات. تاوەکو ئێستا ئاگرەکە کۆنترۆڵ نەکراوە، تیمەکانی بەرگری شارستانیش نەهاتوونەتە ئێرە. وەک دەبینن چەند گەنجێک لێرەن لە قەبرستانەکە بە دارێکەوە هەوڵی کۆنترۆڵکردنی ئاگرەکە دەدەن. ژمارەیەک گەنج و مێرمنداڵن سەرقاڵی کۆنترۆڵکردنی ئاگرەکەن بۆ ئەوەی ئاگرەکە لەوە زیاتر تەشەنە نەکات. من قسەم لەگەڵ تیمەکانی بەرگری شارستانی کرد، ئەوان پیان بەڕێگاوەن بۆ هاتنە قەبرستانەکە و کۆنترۆڵکردنی ئاگرەکە. پوش و پەڵاشی زۆر لە قەبرستانەکە هەیە، وەکو دەبینن هەندێک جار بە هۆی خێرایی باوە ئاگرەکە خێراتر تەشەنە دەکات. وەکو دەبینن لە دیمەنەکان بەشێکی زۆری قەبرستانەکەی گرتووەتەوە ئاگرەکە. ژمارەیەک گەنج و مێرمنداڵ لە هەوڵی کۆنترۆڵکردنی ئاگرەکە وەکو دیارە لە دیمەنەکان.